بنکەی بایۆمەتری بۆ تۆمارکردنی ناوی موچەخۆرانی سنووری قەزای دوکان کرایەوە. بەڕێوەبەری بانکی دوکانی ژاماژە بۆ دەکای ئێستا موچەخۆرانی سنوورەکە دەتوانن سەردانیان بکەن و ناویان تۆمارکەن. بەڕێوەبەری تەکنۆلۆژیای سلێمانیش بەکێنێنی ڕاگەیاند تا ئێستا 23 بنکە لە سنووری پارێزگای سلێمانی کراونەتەوە و سیستەمەکەش بۆ ڕێکخستنەوەی موچە گرنگی خۆی هەیە. کردنەوەی سیستەمی بە ئەلیکترۆکردنی موچەی فەرمانبەران لە بانکەکەمان ئەم سیستەمە لە 29/11/2016 دەست پێیەکا بۆ ماوەی 3 مانگە. ئەگەر بزانین خەڵکەکە زۆرەوینە کاتەکەی درێژەکەینەوە ئەو فۆرمی کە لە دایرەکە وەری گرتووە لە یەکەی محاسبێک لە یەکەی حسابیاتەکەی خۆی وەری گرتووە لەگەڵ هەوی شخصی ئەحوال مەدەنی پێ هەوەی ئەحوال مەدەنی بێنێ لەگەڵ خۆی کاتەکەشمان لە 8:30 بەیانی بۆ 3 نیوەڕۆیە. سیستمی بایۆمەتری تۆمارکردنی موچەخۆرانی هەرێمی کوردستان ئەمڕۆ لە قەزای دوکان ئەکرێتەوە. لە دەڤەری سلێمانی تا ئەمڕۆ 20 بنکە کرابووە، ئەمڕۆ 3 بنکەی تریش ئەکرێتەوە. کۆی بنکەکان ئەبن بە 23 بنکە، تەنها 4 بنکە ئەمێنێ لە دەڤەری سلێمانیە، ئیتر هەموو بنکەکان ئەکرێنەوە بۆ پێشبازیکردنی موچەخۆران کە سەردانی ئەو بنکە ناکەن. سوودی ئەم پرۆژەیە لەوایە کە ئەمە بەهۆی ئەمەوە ئەتواندرێت سیستمی موچەیەکی ڕێکوپێک ئامادە بکرێت و دوو موچەیی و ئەوانە لە میلاک و لە لیستی موچەی هەرێمی کوردستانە نەمێنێت.